سڵاو جەماعەت، ئەمڕۆ قەراریەوە درا کە ئیتر زانکۆ داخرێ بۆ ماوەی دەڕۆژ تا دەی چوار وە داخرەکانیش داخرێ. جا ئەمڕۆ ئێمە وێنەگرین لە خەستخانەی فاروق هەر بۆ بۆنەوەی کە تاریخ پێشتان پێ بڵێن سیوێکی سی 2021 ئەوەی سە کاژمێر تەقریبەن نەو چارەکە جەماعەت لە مەڵکەندی چاوەڕێمانن. جا ئێمە خۆمان گەڕێ بە جلی پەرستار و ئینشەڵا وێنەکانی زۆر دەچ. مەڵچێکی پاسەکە لەوێ ئێستا کاکەرم هیچ کۆمێنتێکرێ ڕۆژمان ئینشاءەڵڵاهمایی دامەزادن خێر خۆشی بۆ هەموو خەڵکی. جەماعەتەوە گەیشتنە جێ لە قسخانی فەرە جەماعەت ئێستا لە خەستخانەی فاروقی اینجا وێنەگرەکە دوا کەوتووە. ئەڵێن لە سەعات 9 بەخەبەر هاتووە لە خۆستاوە. ئێمەشەوە تەقریبەن لە 9 چارە کۆناوە لێرین جاوە چاوەڕێ وێنەگرەکەین و لەمەکانیشسەی خۆیەکەیان وێنەگرێ بەجیە. بەڵام هەورێشتان هات جەماعەتەوە. ئێستا ئێمە دو وێنەماگرت وێنە لە دەرەوە باتریشە چنە ناوە لە بەشی تەواری خانەی فاروق دوێنێ دریشەکەی جا کامیرەمانەکە کە لێرە دەکەێ کاکە پاش داواکارێکی زۆر کاکارم بە قەنات هێنە کە دوو قسەی خۆشمان بەوکە بەناوی خواسڵاتە نێبی هاوڕێیان لە برۆی خۆز دەرەگەوت پێێن بە بۆی حەزم نەکرد دەکات تسویرەکە دەرکەوە. ئەمە هەمووی پەرستاری زانکۆین خۆستەرە بەیە کاتوە بۆ ڕستی لەڕێی خۆیشتیانە هەستکارم پارەماندا خۆپارە نادی دەش خەستکارە دوبارە دیشتێتئینشەڵڵا بە هیوان دیگە ساڵاتی دامەزرێت. جەماعەت واللهی گشتی ڕاست مەگرێکا کە سەیریکە ئەم خەڵکە تێر ناخۆ سێ ئارام لە ئارە ڕەخی بردەسەوەهستەکەی لە ساڵانتر تاسە من شتیوانە بینە لە بەهارە ئاوەستا. سرکە یک دو باران دەمارە یەک دوو سێ
دوباره نزولن یک دو سه است قرار وای وینه کنم ولی در وقت جمعه که اوه ای گاد اون بارانه جمعه اش نجور و اشتالله اش نفس خانه کلو اش و رسم اگی جمعه اگری و تا دیلانه او چی نو جمعه دیر خس خانه فارو بسو چه دو آقوی وینه کنم منگر نمیش بله بر جمعه دیست که ویدیو دوان کردو که سیم خوشی است پس روی که یه نمانگر دیم اچین داده او ایتر هر کسو به نیکی تایبتی خوی هبی ابی جماعت او ایسا که که رسمکانی ویدائی چا بله ویدائی اچین برای ولی کپرکان اچین که که لگه چاوران اینتر لگه رسمتا کسی کانه گیری جا جماعت هر وقت وتم امروز هاوکات لگاو درچونی، او قراری کل لجنه بالا و درچوانی که قرار کن سواد با روشی کرونا درکن، همزمان که کن داخل و تا دیمان، تنها و تحقیق نوسری که کن اکیه، اش اگر بو بشانی که ما اینا، هر وها امش شوی نکمان که وتا امروز جماعتی داخلی چونه و جا. گمانش لوا اکریه که لوانه دوام کمان باسی دست به نکاتو بویا زوری که نفرنس کارن فحفسیان لیه کردو و من لیه رو فحفسی لیه زور بی هاوره کانه کم جماعتی جور بطای بس که اگر روح که نمان توانی بیبینی فحفسی لیه کن ما تو آبی نکانش گیره. نکان من تو آوکه است و بینن. اوی کوبو تو نشروب کنم چهاری. سلام علیکم برای جماعت. وای مگهش نودیه وستم لزانکو. فلوشیتیم پیدا بودیم. وای برو تمام کدوم مگهدا دستی دکتر دادن. چه فلوشیت کم پیدا. با ویدیو امرو تا ایربو. باهی وای که لاتان جوان بوده. و میخوام زور با خوشحال زنم که چهار ساله که لهارهانه بود. تمانی که من برای کد پیکا بود یوای سرکوتو بود لجیا لوشی کتیا لوشی کتیا لوشی کتیا اخوازم بود و السلام علیکم و حمد الله و برکاته